سڵاوی خوای گەورەتان لێبێ. من نازیار جەمال، خوێندکار لە پۆلی دوانزەی زانستی لە شاری سلێمانی. بەشداریم لە خولی چالاککردنەوەی مێشک و بەهێزکردنی یادگە کرد بە ئامانجی بەرەوپێشبردنی تواناکانی مێشکم لە تەرکیزی و یادگە و سەرنج و هەروەها بۆ بەرزبوونەوەی ئاستی خوێندن و بەدەستهێنانی نمرەی بەرز. دوای ماوەیەک ئاگاداربوون لە بابەتەکانی ئاوات ئەکادیمی و سەیرکردنی feedback ەکان، منیش بڕیاری بەشداریکردنم دا. شایانی باسە من پێشتر لە ماوەی 2 کاتژمێر دوو لاپەڕم بە جوانی بۆ لەبەر نەدەکرا و لە بیریشم ئەچۆیەوە، بەڵام تەنها دوای مانگ و نیوێک لە بەشداریکردن و ئەنجامدانی ڕاهێنانەکان، ئێستا الحمدللە ئەتوانم لە ماوەی 10 خولەک دوو لاپەڕە لەبەر بکەم. و پێشتر لە ماوەی 3 بۆ 5 خولەک تەنها 30 ژمارەم بە ناتەواوی بۆ لەبەرەکرا، بەڵام ئێستا لە ماوەی یەک خولەک 40 ژمارە و زیاتر بە ڕیزبەندی لەبەرەکەم، الحمدللە. و زۆرینەی ڕاهێنانەکان بە سوود و بەرهەمدارن، بەڵام هەرچەندە ماوەیەکی کەمە دەستم کردو بە ڕاهێنانی لەبەرکردنی بیستنی، زۆر سوودم لێ بینیوە و کات و وزەیەکی زۆر باشم بۆ گەڕاوەتەوە. سەرەڕای هەموو دەستکەوتەکانیش لە بواری یادگە و فێربوون، لە ڕووی دەروونی و ئەقڵیەتیشەوە الحمدللە زۆر گۆڕاوم و بە ڕێژەیەکی بەرچاو کاردواخستنم کەم کردوتەوە و ڕۆژەکانم بەرهەمدارتر بەڕێکەم و چارەسەری زۆرینە کێشە دەروونیەکانیشم کردووە. و لە ڕووی خودناسی و خۆ کۆنترۆڵکردن و لایەنی تەندروستیشەوە زۆر گۆڕاوم و بەرەو پێش چووم. سوپاسی سەرجەم ستافی ئاوات ئەکادیمیەکەم، بە تایبەت مامۆستا ئاواتی بەڕێز، مامۆستا ئاتای بەڕێز. بابەتەکانیان هەمیشە جێگای سوود و گرنگێکی زۆر بووە بۆمان. بۆ ئازیزانش کە نەگەشتون بە record ەکان، داواکارم واز نەهێنن و سارد نەبنەوە، چونکە هەرگیز نازانین کەی ئەنجاممان بە تەواوەتی دەرەکەوێ. بۆیە بەردەوام بوون لەسەر ڕاهێنانەکان واتە بەدەستهێنانی دەستکەوتی باشتر. و پەیامی منیش بۆ ئەو کەسانەی کە تا ئێستا بەشداریان نەکردووە، هیوادارم بە زووترین کات بەشداری بکەن و کاتی خۆتان بەفیڕۆ مەدەن. هەرگیز درەنگ مەکەون لە بەدەستهێنانی ئەم دەستکەوتانە. منیش پێشتر وامەزانی نرخی زۆر و بابەتەکانیش ئەو گرنگە نین، بەڵام ئێستا بە تەواوەتی پێچەوانەی بیرکردنەوەکەمم. ئەوەی لێرە بۆ بەشداربووان ئەکرێت لە هیچ شوێنێکی تر نەکراوە و نەبووە. لێرە سەرجەم ستافە جوانەکەی ئاوات ئەکادیمی وەکو خێزان و وەکو کەسی نزیکی خۆیان مامەڵەمان لەگەڵا ئەکەن و زۆریش گرنگیمان پێئێن، زۆر شانازیان پێوە ئەکەین و زۆر سوپاسیان ئەکەین. سوپاس بۆ سەرجەم ستافە جوانەکەی ئاوات ئەکادیمی. هیوای سەرکەوتن و بەردەوامی بۆ هەموو لایەکتان ئەخوازم. والسلام علیکم ورحمة الله وبركاته.